ئەگەر لە ڕوانگەیەکی تریشەوە سەیری ئەم مێژووی پەیوەندی نێوان فیلم و فەلسەفە بکەین دەبینین پێشکەوتنی تەکنەلۆژیا بە تایبەت تەکنەلۆژیای بینەچی visual تەکنەلۆژی و دروستبوونی ئەم هەموو جۆرانەی screen هەر لە screen ی سینەما و تەلەڤیزیۆنەکان و سمارتفۆن و هەتا دوایی ئەمە کاریگەری هەبووە لەسەر نەوەی تازە، نەوەی گەنج بە تایبەتی ئەو نەوەیە کە لە زانینگەکاندا لە زانکۆکاندا بە تایبەت لە بەشەکانی فەلسەفەدا خوێندویانە لەبەرەوەی ئەوان هەر لە منداڵیەوە نەوەیەکن کە لەگەڵ بینیندا ڕاهاتوون و میدیای بینراو میدیای بینەچی visual بۆ ئەوان زیاتر بەردەست بووە بۆیە ئەوان زیاتر لە ژێر کاریگەری ئەو میدیا بینراوەن نەک تێکستی نووسراو. کاتێک پڕۆفیسۆرانی فەلسەفە، فەیلەسوفان لە بەشەکانی فەلسەفە لە زانکۆدا دەرک بەم کاریگەریەی میدیای بینراو دەکەن لەسەر فێرخوازەکان، بۆیە پەنا دەبەن بۆ بەکارهێنانی ڤیدیۆ، بۆ بەکارهێنانی فیلم و سینەما بۆ ڕوونکردنەوەی کێشە و پرسیار و ئارگۆمێنتە فەلسەفییەکان. بۆیە ئەمە کاریگەریەکی گەورەی دەبێت لەسەر گەشەکردنی پەیوەندی نێوان فیلم و فەلسەفە. هەر فەیلەسوفی ئەڵمانی بێنیامین پێی وایە کە فیلم لە سەرەتادا بۆ ئەو زیاترە وەکو شۆڕشێکی تەکنەلۆژی دەیبینێت تا ئەوەی هونەری پەتی بێت بۆیە ئەو زیاتر ڕووە تەکنەلۆژیەکەی کاریگەرە وەکو شۆڕشێکی تەکنەلۆژی دەیبینێت و ئەو پێناسەی بۆ فیلم ئەوەیە کە یان بۆ سینەما ئەوەیە کە تێکەڵەیەکە لە نێوان هونەر و تەکنەلۆژیادا واتە ئەگەر پێشکەوتنی تەکنەلۆژیا نەبووە ئەگەر سەرهەڵدانی فۆتۆگرافی و کامێرا و پێشکەوتنی زانست و تەکنەلۆژیا نەبووە ڕەنگە سینەما و فیلم بەردەست نەبووە بۆیە ئەو پێی وایە کە فیلم تێکەڵەیەکە لە هونەر و تەکنەلۆژیا و بە شێوەیەکی بابەتیانە، ئۆبژێکتیڤیانە و بە شێوەیەکی زانستیانە فیلم دەتوانێت شرۆڤەی ڕاستی کۆمەڵگەی مۆدێرن بۆ ئێمە بکات و هەروەها بەرهەمهێنانی سەرمایەداری بۆ ئێمە بکات. ئەمە شێوەیەکی گشتی لە ڕووی مێژوویەوە بوو کە چۆن ئەم پەیوەندیە لە نێوان فیلم و فەلسەفەدا گەشەی کردووە. ئەگەر لە تەوەرەی دووەمدا دەمێ باس لەوە بکەم کە تێزەکانی فیلم فەلسەفە چین ئەمەش تێزەکانی فیلم فەلسەفە دابش دەبێت بۆ دوو جۆر یان دوو تێز سەرەکی ئەوانیش ئەوەیە یەکەمیان فەلسەفە لە ناو فیلم یان philosophy in film ئەمە یەکێکە لە تێزەکان تێزی دووەم ئەوەیە کە فیلم وەک فەلسەفە film as philosophy ئێستا دەمەوێت زیاتر بە وردی باسی ئەم دوو تێزە بکەم لە ڕاستیدا دێباتێکی گەورە، دانوستانێکی گەورە، گفتوگۆیەکی گەورە لە نێوان تیۆرڤانان و فەیلەسوفان هەیە سەبارەت بە توانستی فیلم بۆ بەرهەمێنانی فەلسەفە یان بۆ پیشاندانی ئارگومێنت و کێشەی فەلسەفی. هەندێک لە فەیلەسوفان و تیۆرڤانان پێیان وایە کە فیلم ناتوانێت لە خۆیدا ببێت بە فەلسەفە بفەلسەفێنێت و ببێت بە ئیشێکی فەلسەفی بەڵام بە شێوەیەکی گشتی کۆکبوونێک هەیە سەبارەت بە تێزەکانی فیلم فەلسەفە ئەویش ئەوەیە بەوەیە فیلم لایەنی کەم دەتوانێت بۆ نمونە لە لایەکەوە کێشەی فەلسەفی پرسیاری فەلسەفی و ئارگومنتی فەلسەفی پیشان بدات لە ڕێگەی فیلمەوە دەتوانرێت ئەمە پیشان بدرێت بۆ یەکێک لەو نمونانە ئەوەیە کە ئێمە دەتوانین لە ڕێگەی فیلمەوە لە ڕێگەی سینەماوە کێشەی فەلسەفی بۆ نمونە کێشەی زانین کێشەی مەعریفە لە ڕێگەی فیلمێکی سینەماییەوە پیشانی بینەر بدەین بۆ نمونە ئێمە فیلمی ڕاشامۆنی کۆرۆساوامان هەیە کە لە ڕێگەی ئەم فیلمەوە توانراوە کێشەی حەقیقەت کێشەی زانین مەعریفە بگەیەنرێت یان یەکێکی تر لەو کێشە فەلسەفیانە کە لە ڕێگەی فیلمەوە دەتوانرێت بگەیەنرێت بۆ نمونە کێشەی ڕیالێتیە کێشەی واقع یان کێشەی ڕاستەقینە ئەویش بۆ نمونە فیلمی The Matrix یەکێکە لەو فیلمانەی کە وەکو نمونە دەهێنرێتەوە توانیویەتی کێشەی ڕیالێتی کێشەی واقع لە ڕێگەی ئەم فیلمەوە پیشان بدرێت و ئەم کێشە فەلسەفی ئەم پرسیارە فەلسەفیە لە ڕێگەی ئەم فیلمەوە پیشان بدرێت یان بۆ نمونە کێشەی تری فەلسەفی هەن کێشەی مۆراڵی و ئەخلاقی هەن بۆ نمونە و پرسیارە هەیە کە بۆچی دەبێت مرۆڤ بە مۆراڵ بێت بە ڕەوشت بێت و خاوەن ئاکار بێت بۆ نمونە بەتای فیلمەکانی ودی ئاڵن بەوە ناسراون کە زیاتر کێشەی مۆراڵی پیشان دەدەن و کێشەی مۆراڵی دەهێنە ئاراوە و پرسیاری مۆراڵی دەهێنە گۆڕێ یەکێکی تر لەو کێشانەی کە لە ناو فیلمدا لە ناو سینەمادا دەتوانرێت فیلم پیشانی بدات و پرسیاری لەبارەوە بهێنێتە ئارا و کێشەی باوەڕە بە تایبەت بۆ نمونە فیلمەکانی بێرگمان بەوە ناسراون کە کێشەی باوەڕ باوەڕبوون بەخوا باوەڕبوون بەوەی ئایا خوا بوونی هەیە یان ئایا دەتوانرێ لە هەمان کاتدا خوا بوونی هەبێت و شەیتانیش بوونی هەبێت ئایا تا چەند ئەمە شیاوە بە تایبەت بێرگمان لە فیلمی مۆری حوتەمدا ئەم کێشەیە بە وردی پیشانی بینەر دەدا پیشانی لێڕوانە دەدا یان یەکێکی تر لەو کێشانەی کە کێشە فەلسەفیانەی کە بێرگمان بۆ نمونە لە ڕێگەی فیلمەکانیەوە باسی دەکات کێشەی مەرگە ئایا مەرگ چییە ئایا ئێمە دەتوانین بە مەرگ ئاشنا بین یان ئێمە دەتوانین لەگەڵ مەرگ یاری بکەن یا ئایا ئێمە کە لەگەڵ مەرگ یاریمان کرد دەتوانین ئەگەری بردنەوە هەیە یان لە ڕێگەی مەرگەوە ئایا ئێمە دەتوانین کە بە مەرگ ئاشنا بووین مەرگمان ناسی ئایا دەتوانین لەم ڕێگەیەوە ئێمە خوا بناسین یان لەم ڕێگەیەوە ئایا دەتوانین ئێمە شەیتان بناسین یان بۆچی خودا بێدەنگە لەبارەی خراپەکارییەکانی کە لە ناو جیهاندا لە کۆمەڵگەی مرۆڤایەتیدا ڕوو دەدەن. کەواتە فەیلەسوفان، تیۆرڤانان بە شێوەیەکی گشتی لەسەر ئەوە کۆکن کە فیلم، سینەما دەتوانێت کێشەی فەلسەفی و پرسیاری فەلسەفی بهێنێتە گۆڕێ و پیشانی بدات بۆ لێڕوانەران و بۆ بینەران. هەروەها لە لایەکی تریشەوە فەیلەسوفان لەسەر ئەوە کۆکن کە بە سانایی فیلم دەتوانێت فەلسەفە بکات ئەویش لە ڕێگەی چیەوە لە ڕێگەی تۆمارکردنی ئارگومێنتی فەلسەفیەوە وەکو نمونە بۆ ئەم تێزە زنجیرە بەرنمەکەی ڕەخنەگر و تیۆرڤانی هونەر جۆن بێرجەر دەهێنرێتەوە کە زنجیرەیەک بەرنامەی تۆمار کردووە لە تەلەڤیزیۆنی بی بی سی بە ناوی ڕێگەکانی بینین The Ways of Seeing لە ساڵی 1974 دا ئەم زنجیرە بەرنامەیە لە کەناڵی بی بی سیەوە پەخش کراوە و لەم زنجیرە بەرنامەیەدا جۆن بێرجەر کۆمەڵێک ئارگومێنتی فەلسەفی باس دەکات سەبارەت بە هونەر و بە تایبەت کاریگەری فۆتۆگرافی و کاریگەری پێشکەوتنی تەکنەلۆژیا لەسەر جیهانی هونەردا کەواتە ئەم زنجیرە بەرنمەیەی جۆن بێرجەر وەکو نمونەیەکی ڕاستەقینە دادەنرێت کە وەکو ڤیدیۆ فیلم کە تێیدا فەلسەفە لەسەر شاشە لەسەر تەلەڤیزۆن دەفەلسەفێنرێت، فەلسەفە دەکرێت. کەواتە بە شێوەیەکی گشتی تیۆرڤانەکان و فەیلەسوفەکان ئەوانەی کە لەبارەی سینەماوە لەبارەی فیلمەوە ئیش دەکەن لەسەر ئەم دوو خاڵە لەسەر ئەم دوو تێزە کۆکن بەڵام ئەوەی کە لێرەوە پرسیارێکی دیکە دێتە گۆڕێ ئەویش ئەوەیە ئایا فیلم ئایا سینەما دەتوانرێت لەوە پتر بکات لەوە زیاتر بکات بتوانێت جگە لە پیشاندان و هێنانەگۆڕی پرسیار و کێشەی فەلسەفی ئایا دەتوانێت خودی خۆی فیلم ببێت بە فەلسەفە بفەلسەفێنێت فەلسەفە بکات و فەلسەفە بەرهەم بهێنێت و خۆی ئارگومێنتی فەلسەفی بکات ئایا ئێمە فیلمگەلێکمان هەیە کە لە خۆیاندا فەلسەفە بن و ئێمە بتوانین بەم فیلمانە بڵین کە ئیشی فەلسەفین وەک چۆن ئێمە دەق و تێکستی فەلسەفی نووسراوی فەیلەسوفانمان هەیە ئایا دەتوانین بڵێین فیلمێکمان هەیە فیلمگەلێکمان هەیە کە ئەم فیلمانە لە خۆیاندا فەلسەفەن و توانیویانە فەلسەفە بەرهەم بهێنن و ئێمە پێیان بڵین کە فیلمی فەلسەفین.